لسران بابتا من ميوانكم لقل دبت محمد حاجي محمود أو حزكا وكو بيش مرقى بناسينين إماش وكو بيش مرقى بناسينين لقل خانة ولا قل معنا بيت برز محمد شو تان باش أمرو شاندكي بارتي ديمقراطي كردستان لقل إيوشا كوبونوا لكوبونوا كدا باستان لتشي كرد شكال لوكا بارتي على إما أمانة وبيك رزي بچينة بغدا زۆرپاس پێشەکی وەڵامێت بە بۆنەی لەدایکبوونی پێغەمبەر دوودی خوای لەسەر بێ پیرۆزبای لە هەموو خەڵکی کوردستان و هەموو موسڵمانان بکەم. لە ڕاستیە شاندەکە کارێکی باش بوو، یعنی ئەو بڕیارەی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بۆ سەردانی لایەنەکان و دەستپێشخەریکی باش بوو، گرنگ بوو و ئەوەم پێم وایە لە وەختی خۆشی بوو. ئەوە هەنگاوێکی باش بوو بۆ یەکڕێزی و بۆ ئەوەی کە بتوانێت کورد بە یەکڕێزی بچێتە بەغدا. من پێم وایە وەزی بەغدا و عێراق ڕەنگە زۆر باش نەبێت و ئەو حکوومەتی داهاتوشە بە ئاسانی ڕەنگەدا نەمەزرێت. بۆیە ئێستا لە عێراقا دوو بەرە دروست بووە، دوو بەرەی گەورە دروست بووە لە عێراقدا. ئەو دوو بەرەیە یەکێکیان سەر بە ئەمریکا و سعودیە و ئەو وڵاتانی عەرەبی و سنە و ئەوانەیە تقریبان، یاخود بەشێکیان سەر بە ئێران و ئەوانی ترە. ئەو دوو جەبهەیە ڕەنگە ئاسان نەبێ بە ئاسانی بگەنە نەتیجەیەک. بەڵام لەگەڵ ئەوەدا کورد یەکڕێزی پێویستە. کورد کورسیەکانی هەرچەندێک بێت لە بەغدا، ئەگەر یەک ڕێز بێت و یەک هەڵوێستی سیاسی هەبێ وەکو نەتەوەیەک، نەگۆکو قایمێک لە بەغدا، جێگە و ڕێگەی تایبەتی خۆی ئەبێت. ئەوەش تەنها بە یەکەڵوێستی ئەبێ. بۆیە ئەم پێم وایە ئەو هەنگاوەی پارتی دیموکراتی کوردستان هەنگاوێکی ئیجابی و هەنگاوێکی گرنگ و لە وەختی خۆیدا بوو. باشە، سەردانەکەیان تەنها بۆ ئەمە بوو؟ باسان هیچ شتێکان نەکرد بۆ نمونە هاوپەیمانی لەگەڵ چێ بکەین، لە چێ نزیچین؟ ئەڵبەتە لەسەر لایەنێکی عێراقیە، لەسەر هەموو مۆزوعەکان با لەسەر هەموو مۆزوعەکان قسە کراوە، لەسەر هەموو لایە قسە کراوە. و ئێمە باسی هەردوو جەبهەکەمان کرد، چه جەبهەکەی موقتەدا و ئەوانی تر و چه جەبهەکەی مالیکی و ئەوانی تریش لە بەغدا. بۆیە کورد دەبێ بە وردەکاری و ژیرانە بۆ ئەو مۆزوعە بڕوات، نەبێتە تەلەفێک لە بەینیانە، چونکە ئەو ڕەنگە کورد بەرگەی ئەو ململانەی ئەو دوو جەبهە گەورە نەگرێت بە ئاسانی. ئێوە باسان لە چی کردو؟ بۆن ڕای حزبی ئێوە چی بووە؟ ئێمە پێمان وایە هەردوو جاری یەکەم ڕێخستنی ماڵی کوردی و کورد بە یەکەوە بچێتە بەغدا، ئەوە خاڵێکی گرگە. ئەوە ڕەنگە زەمانەتی سەرکەوتن و قووەت و هێز و توانای کورد بێ لە بەغدا، ئەوە زۆر گرنگە. بۆ لە دوای ئەوەی کە لە بەغدا تا ئیستا دوو جەبهە ململانیان هەیە، دوو جەبهە مەسەلا موقتەدای سەدر خۆتان دەزان هەفتاوەندە کورسیە ناوە، ڕەنگە خەڵکی تریشی لەگەڵ بێ و لاکەی تریش کە مالیکیە و ئەوانی ترن، ئەوانیش گەیتر 90 کورسی و ئەوانە نیشتە. ئەوانیش ئەم دوو لایەنە ئێستا لە شەڕیان کامیان بگەنە دەسەڵات. بەڵام قەرارەکان زیاتر ڕەنگە لای خۆیان نەبێ، قەرارەکان لە دەرەوەی وڵاتە، دەرەوەی عێراق درێ. بۆیە من پێم وایە ئەو ململانێ سەختەی بینی ئەوان کورد دەبێ زۆر ژیرانە لەگەڵی بڕوات، چونکە ڕەنگە ئێمە بەرگەی ململانەی ئەو جەبهە گەورەیە نەگرین. چونکە ئەو جەبهەیە لەلایەک جمهوری اسلامی ئێران خۆتان دەزانن لە حدودێکی دوور درێژی لەگەڵ کوردستان. بەست لەوەیە کورد چی بکەن؟ ئەوان لەسەر کەسێک ڕێکەون بۆ پۆستی سەرۆک وەزیران دواتر کورد بچێ هاوپەیمانیان لەگەڵ بکەن؟ من پێم وایە کورد دەبێت لەسەر پۆستی سەرۆک وەزیرانیش قسە بکات، چونکە سەرۆک وەزیران گرنگە بۆ عێراق. سەرۆک وەزیرانی هەموو عێراقە کورد دەبێت نەخشی هەبێ لە من پێم وایە ئێستا هەردوو جەبهەکە چاوەڕێی کوردن. کورد یەکلاکەرەوەیە، ئەگەر کورد بە یەک دەنگ چێتە بەغدا، کورد بڵانسی هێز لە بەغدا ئەگۆڕێ. باشە، بەڕای بەڕێستان کورد لەگەڵ کام لایەنە هاوپەیمانی بکات؟ باشە، دەرفەتی شتکە بە مالی چی بداتەوە یان سەرۆک وەزیرانی شتکە تاقی بکاتەوە؟ من پێم وایە ئێستا لە عێراقدا بە هەموو بەشەکانیەوە
مالكي سيوتوار تايبت مندي هبوا العراق دا رنگا اگر مالكي امزاي لسر اعدام كرني صدام نكر دا ايسا صدام لا اردن بو يا امريكا بو دو لكاتي مالكي دا رنگا پاري 140 ماده 140 پاره تنها لكاتي مالكي دا دراوه سه اگر مالكي جيش مادي نشكند او لناوي لبردايا رنگا جيش مادي با آساني نه يلايا بدسي بسر عراق اگر و خالقی تیجه وی مالکی نه دوکو عبادی پیش مرگ بشیلی و دوابا بینستر پیش مرگ او چوار خالا به کرده چایی بکات باش که رای برستانم نزانی کمیم باشت معلومه خب من الان مالکی چوار خالی گرینی کردوا وقت مالکی پی باشتره چوار خالی گرینی کردوا معلومه من خم با خم مالکیم پی باشه، چون که مقتدا و کوترام بوده. ترامپ چون در آمریکا ساعت قراری که داره و کوترام هم مالکی. اینا آوا مقتدای صدر یعنی ترامپی آمریکایه. باشه. بلا مالکیش هندش تی برانبر کرده کردو. بون من لسردمی مالکیا موسی هرمی کردستان برا. لسردمی مالکیا هزین رای سر کردستانه. و میزانی میزانی کردستان لسردمی مالکی ابرابلام کرد خوی اندامی مکتبی سیاسی کرد خوی چونه بغداد پیشنهادی هم بکرد دعوان دکل بیبرد او رنگ فشاری به لسر کرد و حتی کرد خوی پیشنهادی کرد خوی دست پیش خر بو دعوان مالکی کرد بلا مالکی لوکاته شاهزیش هزی ابو بلا هزی نه نه اوکو عبادی پیش مرگ شهید کرد و بیت سر کردستان او کات راسته یه زیاد دجله اندروز که دو کات آوان یه زیگ بنایی دجله و بلام آوان آماده نبود پیش مرگ شری پیش مرگ بکن بلام مالی چی تیب او کرد کرد دو نگیتان لام مختلای ساده نبود بله مالی چی تیب کرد و با او کرد دو مختلای ساده سه جار لیان پرسیار سه جار که وقتی پیش مرگ حل کرد یه زن نادر سر حکم دلت ملیشیه من نالم هميان باشن من نالم هميان باشن هر کسی خود آن زنن یعنی لعنتی عربی باور نکنم کسیان برام بر با کرد باش بن برام رنگ لخرابگاه لناو خرابگانه یکی کی باشتر یعنی بیه من نالم برام اول من نالم مالیکی چهار موضوعی در عراق ذکر دوا یعنی اول چهار موضوعات با کرد رنگ سودی ها بود یک یعنی عدامی صدام که امضای لسر کرد که کز نیو عربی که یکی تیگه موضوعی پاره 140 او دایی تنها او دایی لکر کوک و خالی که تر تکشکانی جشی مادی و پاشان دوابشی نیه نبا سر کرد بخش ای رای برانبر چی بو؟ اما رای برستان بو باشا ای رای پارتی چی بو؟ ولاد اوان جابت رای خوانی آنها بو، رنگ اوان رای کان یکلای نکرده و کویما من رای خم یکلای کرده ولی گلی آنها برام رنگ اوان رای کان ما بو، چون که اوان رنگ لبخ داده گل همیان نقصی آن کرده بود و اوان رنگ ایتیزاماتی تری آنها بود لگل خلقی تر دا لگل آمریکا دا لگل شونه کانی تر دا نازنم چون که خوی دو خطه دنیا دل عراق داد روز بو خود آن زن ل اردن و بو قطر با سعودی داشتیه پره دگل آمریکا و بریتانیا خدا گیتی ایرانه دگل با شکایتی آنها ل عراق دا. هو کارکی بو آوانی که پشگیریانه که دگرین تو که اتوی لگل مالی چارک بکون یعنی بو خودی حزب کانه ل عراق و ها پیمانتی کانه. تی نگهشتم باش. آو پس جیره خود که گوتت لعنه مالی چی باشتر بید باشه. بوتی علی مالی چی باشتر بید. مبست ل خودی کسی که حزب کانه ها پیمانتی کانه لیم عراق دا. یعنی آوانی که پس جیریانه که بون من ایران که پس جیری مالی چکا و آمریکاش پس جیری صدرکات. نه خورنا آوانی که ل دوری مالی کی که بنا تو
کسی خرابی وکو خز علی انتی داره وکو مجموعه که انتی داره زودشی کردن آن لای مالکی بله مالکی وکو کسایتی که خوی پیاره که دامز رابطه پیاره که دامز راوا پیاره که رنگ بتواند اداره ولاد بره و بره پیاره که دو دوره رئیس وزرای عراق بود حکم رانی کردو اما آن رنگ تجربه کی زودی پیاره کرد بود و پیاره که هالچویش نیه وکو عبادی وکو شیر ده ساعت بله یک عقده ای کرد اي صدرنا كان معنا اول جواز كان ينهب لودا و بله صدرنا توانه تمان بكات عراق بري وببات نا نا صدر فينا صدرنا توانه صدر كسايتي كي من في ما كسايتي صدرنا توانه اداري ولاد بري وبادي هندي تير هي تير ناتوان الريق برا بالريق ابو بازر واد عندي تير هي هر حدا كان معارضة بيت عندي لأن معارضة بيت عندي حكم ران بيت معارضة كيف حكم ران سر كوتونا بيت سر حكم ران كيف معارضة سر كوتونا بيت ما بس لو نات وانيت بريار بدات يعني باش جزء بيت ولا بريار كاني من في ما أدجي كرد بيت من ما بس بريار وشدني من في ما أدجي كرد من لك كرد وسيري موضوع كان كم هیچ نبوده علیه پیش مرگم میلیشیا و به حال کرده نه من پیشتری رای ما بو لگال ترامپی آمریکا دا فرقی نیه ملام دیوانه زیادتر کاریگری خسکانی خراب بود باش کای محمد هندک لعنتی سیاسی العراق وقت دبین لجماری کرسیا پاشکشیان کردوه باشه کسی زور دیار هن کرسی کمیان هنوا چه هاپیمانه تی فتح بیت شوی عمار حاشیم بیت شوی عبادی بیت هو کار کی چی بو آیا خلق آوانی سزاده یعنی آودنگانه که پشتریش هم بو بس زه یا بس سخته نبیانه من فیم ام جارش بلند تزیور نکرده و رنگ کمتر بود بیا بلام ام جارت تزیور مرکزی کرده من قناعت منیه تزیور نکرده بیه چون که خلق خلق آوان دادن شود حساس نخ کنی دان دان که ایستا باسی کن دست داشی و دست دا عفو لذت دادن. ایوان تلوستی چی باش؟ من پیامانی آوان رویش بیه بلام تزیور کن رنگ مرکز بلام رنگ تزیور کن مرکزی بو بیه ام جارا چون که واد و کوبینن علیه کی غلی ل امارات و تزیور کن اکلی دکی علی ل قم صنعتی سعودی و سعودی کردیتی مثلا او کو برنامه همو حزب کانی سر به ایرانی چند دیان اکوپیوید نه نوا باش اول رنگ بوتی دنجان هی نوا کاج محمد آیا خلق سزانی دا یعنی دنگ کانی پشتریان تزویر بوا کمیان بوا من پیام ما هر دو حال تکاب و یکم خلق تجربه کانی خلق داد ماوی رابردو دا اولی چند با خلق نکرد بی دو رنگ تزویری که کرده به پیشتر زیادتری هم کرده به بلام ام جاره تزویره که لعراق نکرده ام جاره ریکوتن بود ریکوتن لبین هز سیاسی کانا بود لدر و عراق باش ای ولامت با قسکانی عبادی چه که لشازده اکتوبر داری کرد من فیم عبادی پرورده بریتانیا عبادی لپاش معوکانی ریچ و بیل و مزرسون و همو اوانی که دجی کرد بون کادی خوی لپاش معوی اوانه و سرچاوی گرتوه عبادی که برای که هنو رش و حاقی ده لکات اکتا یادی چوار سالی اکتوبر اکاتوه خوی با شانازی و با و باسی و که خوی پالوانی عرب شانده که میزانی کردستانی که حفده و کرده با سی آنزه و دو آنزه یا خود کرکوکی در جده سی به حسابی خوی خلکی خراب و اوانه در یه ناو در خصیبت سر عراق نوتی کرکوکی گران و توا لکات یک در دوی صدام حسین من توی اموای تنها او روی همو تاوان برانی مجوی سپی کرده و وجاخی صدام و حزبی بحثی روشن کرده و که پیش مرگی به دوابه امریکی و شهلا بایم پیام او مجرمی که یعنی لناو یعنی مجرم برانبر با کرد عراقی نیه دا
و ندبو من کاتی خوشی و تم کرد پیش وادی لمجرمی کی وابکار در کردستان دا که پیش مرگی شلا و ایستاش شانازی با کارکانی خوی وابکار و ناکوکی نیوان کرده و ای کردوا که او دا جی کرد بید سپاس با برایس محمد حاجی محمود که اوکو پیش مرگی کلا گلخانه و لگل من بوی به هوای تندرستی چی باش سپاسی جناب دکم سپاس